تەمان دوای ئەوەی کە حکوومەتی جمهوری ئیسلامی ئێران بڕیاری داخراوسنوورەکان داخ ئەوە بوو دایخست بۆ ماوەی چەند ڕۆژێک بەڵام پێش دوو هەفتە لەمەوە پێش مەرزی باشماخی کردوانێ کە ئێمە توانیمان لێوانە سەردانی جمهوری ئیسلامی ئێران بکەین کە داوت کرابن بۆ پێشنگایەک لەوێ کە نوێنەری مەسئولی مەرزی باشماخ و پەروەستخانمان لەگەڵا بوو لەگەڵ جێگری کومرجی باشماخ مەرزی باشماخ ئێستا بەتاوی کراتەوە هاتووێ بازرگانی هەیە کاڵا دێت و دەڕوا و هەروەها خەڵک بەڵام بەنسبەت پەروەستخان و حاجی ئۆمەران نەکراوەتەوانێەوە ئێمە لەوێ لەو چامان بە وەزیری پیشەسازی و بازرگانی جمهوری ئیسلامی ئێران کەوت لە پێشنگاکەەوە داوامان لێکرد کە ئەو سنوورانە بکاتەوە چونکە ئەبێتە مایی زەرەر بۆ ئەوان زیاتر لە ئێمە ئەو وتی ئێمە کاری لەسەرەکەین و هەوڵ ئەدەین کە ئەو دەروازانم بکەین چکە کە من ئەوم تێگەیان کە ئێوە زەرمەند دەبن و خاوەن کارگەکانتان و ئەروەها کەمێژی زۆر لە سەوزۆمی و ئەمانیان لە حدودەکان هەمووی خەسار بوو کە ئامادەکرا بوو بۆی کە بێتە ناو هەرمی کوردستانەوە مایەوە لێ و فڕێدرا و ئەمەمە وتی بەو پەریتوانامەە هەڵ ئەدەین کە ئێمە کاری لەسەر بکەین وە لەگەڵ لێ پرساوانی لەسەر و خۆمانەوە قسە بکەین بۆ کردنەوەی ئەم سنوورانە.